بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین. طبعا ئەمە پرۆژەیەکی گەورەیە لە بەردەستمایە، ئەمە بەشێکیانە ڕۆڵی ڕوایات لە تێگەیشتنی قورئاندا، ڕووداوەکانی سیرە وەکو نمونەیەک. ئەگینا خۆی من هەشت بوارم جیا کردوێتەوە، هەشت بوارم جیا کردوێتەوە بۆ دەرخستنی گرنگی ڕۆڵی ڕیوایات و وتوشمە ڕیوایات نەک فەرموودە تەنها، لەبەرەوەی ڕوایات خۆتان زان فەرموودە و قسەکانی پێغەمبەر و دوای پێغەمبەرش ئەگرێتەوە صلی الله علیه وسلم. هەشت بوارم جیا کردوێتەوە. بوار یەکەمیان کۆمەڵە زانیاری گشتی لەسەر قورئان، چۆن دابەزیوە، کەی دابەزیوە، کات دابەزینی چی ڕوویداوە، چۆن کۆکراوەتەوە، تەسەلسولەکەی چۆن چۆنی بووە، ئایا بەم شێوە بێ وە بە شێوەی تر. ئەمە ئەم تەفسیلاتانەی دەربارەی قورئان ئەگەر ڕیوایەت نەبێ کەس نایزانێت. خاڵی دووەمیان چۆنێتی خوێندنەوەی قورئان، قرائەتی قورئان، کامە مەوزوعێک کە برامان دکتۆر دیاری بەحسەکەی لەسەرێتی، کامە بە ڕیوایەت نەبێ نازانرێ. باس سێمیان مەکی و مەدەنی، ئینجا ئەسباب نزول، ئینجا ناسخ و مەنسوخ، ئینجا ئەحداسی سیرە کامە بابەتەکەی ئێمەیە، ئینجا تەفسیری قورئان، ئینجا ئایەتەکانی ئەحکام کە مامۆستای پێش من ئاماژەی بە هەندێکیان کرد و دوێنێش لە هەندێ ئینە باس کرا. من ئەگەر فریا بکەوم لەم بابەتەی خۆمە بە کورتی، من هاتووم هەموو ئایەتەکانی ئەو ئایەتانەی باسی ئەحداسی زەمانی پێغەمبەر ئەکەن صلی اللە علیە وسلم، تەبعەن لە بەحسەکە کردومەتە مەکی و مەدەنی، کە خۆشتان زان مەکی و مەدەنیش هەر بە ریوایەت ئەبێ جیای بکەینەوە. ئەشتوانی بە سیغەیەک تر هەر بێی بە تەسەلسول ئەو سورەتانەی باسی ئەحداسی سیرەی تێدایە هەمووم هێناوە، دەرم خستووە کە ئایەتەکان وێنەیەکی تەواوت نادەنێ، بەڵکو ریوایەتەکانن کە وێنەکەت بۆ تەواو ئەکەن، تەفاسیلەکە بۆ باس ئەکەن، چ لە شەڕەکانە، چ هەندێ ڕووداو تایبەت بە پێغەمبەر، هەندێ ڕووداو تایبەت بە ئینەکانی ڕووداوەکانی سەردەمی پێغەمبەر صلی اللە علیە وسلم. بەڵام من حەزم کرد ئەوە لەبەرەوەی کە مومکینە هەر یەکێک لێوە قورئان بخوێنێتەوە، ئەگەر سەرنجی خۆی ئەو ئایەتانەی باسی ئەو ئەحداسانە ئەکا و کەمێ لەسەری هەڵوێستە بکات و لێی ورد بێتەوە، بۆی دەرەکەوێت کە ڕۆڵی ڕوایەت چەندێ گرنگە. من کاتێ بەحسەکەم تەقدیم کرد بۆ بڵێن ئەو لژنە زانستیە، مقەیمەکە یا مقەومەکە شتێکی بۆ نووسی بووم کە ئایا کێ ئەڵێت، وتبووی ئەم بابەتە زۆر گرنگ نییە، چونکە لەوانەیە ئەو قورئانیانە بڵێن جا چی پێویستەکان بە سیرەی پێغەمبەر بزانین یان نەزانین. لە واقع ئەمە یعنی بە نەزەری من نەخێر زۆر گرنگە، بیخە بەر لۆژیکیش بۆ دەرەکەوێت کە زۆر مەسلەیەکی گرنگە و ئەوان ئەگەر بتوانن لە مەسئلەی سیرەی پێغەمبەرا بڵێن گرنگ نییە، ئەبێ لە بابەتەکانی تریشا کە دیسانەوە روایەت ڕوونی کردووە ئەبێ هەمان جوابیان هەبێت، چونکە جوابی تریان نییە. خوڵاسە یعنی من لە ئاخرا گەشتمەتە سەر و هینە لە نهایەتی بەحسەکەما باسێکی وەم کردووە کە مآل الاسلام فی قراءة القرآن، یا با بڵێین وێنای ئەخیری ئیسلام چۆنی لێ دێ ئەگەر ئێمە لەسەر مەنهەجی قورئانەکان دراسەی ئیسلام بکەین، سیرە و با بڵێین ڕیوایات و فەرموودە و ئەمانە هەمووی بەلاوە بنێین، ئەگەر بێت و تەنها ئیکتفا بە قورئان بکەین چۆن ئیسلامێکمان بۆ دروست ئەبێت، وێنای ئەو ئیسلامە چۆن ئەتوانین بکەین، خستومەتە نهایەتی بەحسەکەوە. بەڵام هاتووم پێشەوە باسی گرنگی فەرموودەم کردووە لە ڕووی لۆژیکەوە. لە ڕووی لۆژیکەوە تەبعەن خۆی خۆتان زان شتێک بایەخی نەبێ، شتێک گرنگ نەبێ خەڵکی بایەخی پێ نادا. ئێستا گەر خەڵکی بێ عوملە تەزویرکە ئەچێ دۆلار تەزویرەکە، ناچێ مەسەلەن ڕۆپیەی هندی تەزویر بکات. کە ئەو قیمەتە هینەی نیە لە بازاڕا. بایەخدانی بەشەریەت موسڵمانان لە زەمانی پێغەمبەر و تاکو ڕۆژگاری ئەمڕۆ و تەنانەت بە من هینم کردو توانی بایەخدانی مسلمان بە فەرموودە لە پێغەمبەر و سحابە و تا ئەمڕۆ. تەبعەن بایەخدانی پێغەمبەر بە فەرموودە، ئەوانەی کە ئەڵێن پێغەمبەر بایەخی بە فەرموودە نەداوە، من لێم پرسین ئایا پێغەمبەر ئەگەر ئەمری کردووە بە نەنووسینەوەی قورئان، ئەی ئەمریشی کردووە بە باس نەکردنی، ئەمریشی کردووە بە ئیش پێ نەکردنی، یا بەعەکسەوە زۆر تەئکیدی کردۆتەوە کە ئەبێ ئەوەی نضر اللە امرئا سمع مقالتی فوعاها فبلغها کما سمعها فرب محدث اوعی من سامع او فرب مبلغ اوعی من سامع. پێغەمبەر صلی اللە علیە و زۆر جەختی لەسەرەوە کردووەتەوە کە قسەکانی وەک ئینجا زۆر هەڕەشەی لەوانە کردووە کە درۆی بە دەمەوە هەڵەبەستن. ئایا ئەگەر ئەمە گرنگ نەبێ پێغەمبەر ئەو هەڕەشەیە ئەکات؟ ئینجا پێغەمبەر صلی اللە علیە و سلم خۆی ئیقراری کردووە کە. ئەوانەی کە ئەیفەرمێ وەحیە، ئەوەی کە بە عەبدوڵای کوڕی عەمری عاس ئەفەرمێ بینووسە واللە لا یخرج منه الا حقا. ئینجا لە فەرزەی حەجا کە کابرا لێ ئەپرسێ یا رسول اللە هەموو ساڵە کە یا یەک ساڵە؟ ئەفەرمێ لو قلت نعم لوجبت. یانی ئەمانە پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر تەئکیدی کردووە. ئینجا من لە برایەکم پرسیتم ئایا وەحی تەنها مەکتوبە یا تەحدیثیشە؟ ئێمە زانین هەموو زانین ئەکسەری پێغەمبەر لە سانۆنۆی پێغەمبەران وەحیان بۆ هاتووە بەبێ کتێب و بەبێ هین. ئەی کەواتە پێغەمبەری خوا صلی الله علیه و ئەمە وەحی مەکتوبە، بەڵام ئەوانەی تری کردوێتی هەمووی وەحی وەحیە بەڵام نەنووسراوەتەوە. جا لە ڕووی لۆژیکەوە یعنی بایەخدانی ئەسحاب بە فەرموودە ئینجا بایەخدانی عولەمای ئیسلام ئەم هەموو جوهدە سەرف کرا بڕۆ بزانە عولەمای هەموو زانین الحمدلله یعنی عولەما چی بایەخێکیان بە هین داوە ئایا مەگەر شتێک کۆنە گرنگ نەبێ ئەو بایەخەی پێت وضاعی حەدیث وضاعی حەدیث ئەگەر بیانزانێ حەدیث گرنگ نییە هەموو ئەوەی کە بە نیەتێکی باش حەدیثی هەڵبەستووە یا ئەوەی بە نیەتێکی خراپ هەڵی بەستووە هەموویان زانیوانە حەدیث زۆر گرنگە بۆیە هەڵیان بەستووە هەموویان زانیوانە ڕۆڵی حەدیث چەندە لە ناو مسلمانان بۆیە هەڵیان بەستووە ئەتر ئەصحابی حرەف بوو بێت مەسەر کابرا بسبێتی ڕەواج بە شمەکێکی خۆی بە ئەسحابی فرق بووبێتن، ئەسحابی ئەهواء بووبێتن و حەت مستشرقین، ئەی ئەمە بایەخی مستشرقین بە ئەحادیث هی وایە دەیان ساڵی حەیاتی خۆی بۆ فەرموودە یەکلا کردووەتەوە چی بە خزمەتکردنی چی بە دژایەتی کردنی، ئەمانە گەر نزان گرنگە چۆن هینەکەن و ئەخیرەن حەتا قورئانیەکان ئەوانەی لە پشتی قورئانیەکانەوەن، ئەوانەی بۆیان هینیان کردوون، ئەوانەش خۆش ئەوانەش ئەزانن فەرموودە گرنگە بۆیە هینیان کردووە. بەڵام ئەوانەی لێرە ئەکەونە داوەکەوە، من وەخت خۆی هەمووشمان سە قەناعەتمان وایە داعش لە مەعاملی مخابراتیا تەسنیع ئەکرێ، بەڵام هینەکەی کێن؟ سوتەمەنیەکەی کێن؟ گەنجی موسڵمانی متەدەینی خوێنگەرم و موخڵس. ئەمەش هەمان شتە لە مەعاملێک کە ئینتاج ئەکرێ بەڵام هینەکەی کێیە؟ زەخیرەکەی کێیە؟ سوتەمەنیەکەی کێیە؟ خەڵکانێکی موسڵمانی سادە. ئەمە لە ڕووی لۆجیکەوە. ئینجا قورئانیەکان بە دەعوای ئیکتفا بە قورئان و ئیستغنا لە سوننەت دژن بە چەند شتێک. دژن بە. لۆژیکی هەموو بەشەریەت، توراسی بەشەری ئەو دیقەتە و ئەو زەبت و ئەو هینەی لە نووسینەوەی توراسی ئیسلامی و بەتایبەت حەدیسی پێغەمبەر صلی اللە علیە وسلم و سیرەی پێغەمبەرا ڕەچاو کراوە بە یەعنی پێویست ناکا بڵێم بە تەحەداوە هەموو ئەیزانن کە لە هی توراسی هیچ ملەتێکا نەبووە. تەورات دوای 900 ساڵ نووسراوەتەوە، هەندێ نوسەخی تەورات. ئینجیل ئەوە خۆتان زان لە دوای ساڵی 63 نووسراوەتەوە. ئەمما تەلمود کە ئیشی ئەساسی جوولەکە بە تەلمودە هەموو شەفەوی بووە تا زۆر ڕۆژگارێکی دوای سەبی بابلی و ئەوانەش. ئەمانە هەمووی ئەگەر فەلاسیفە یعنی توراسی فەلاسیفە هەمووی دوای خۆیان نووسراوەتەوە. هەمووی بە روایەتین کراوە هیچیشی ئەو دیقەتەی تیا ڕەچاو نەکراوە هیچێکی ئەو علومانەی بۆ دانەهێنراوە بۆ جیاکردنەوەی هەڵبەستراو و غەیرە هەڵبەستراو وەک ئەوەی کە بۆ فەرموودەی پێغەمبەر کراوە تۆ بڕۆ بە بەشەریت بڵێ ئەو مەنهەجەی ئێوە بەپێی ئەم مەنهەجەی ئێمە لەبەرەوەی کە لە کاتی خۆیان نەنووسراوەتەوە و لەبەرەوەی کە قیل و قالە و هینە ئێمە قەبوڵی ناکەین خەڵکی چی پێ ئەڵێن؟ ئەگەر بڵێ توراسی بەشەری هەمووی بەلاوە بنێی یەیتە دژە بە لۆژیکی قورئان. چۆن دژە بە لۆژیکی دژە بە لۆژیکی قورئان لەبەرئەوەی قورئان باسی تەورات و ئینجیل ئەکا و ئەفەرمێ قورئان و تەورات و ئینجیل محرفن ئینجا ئەفەرمێ بیهێنن بیخوێننەوە ئەفەرمێ احتکامی پێ بکەن فأتوا بالتوراة فاتلوها إن كنتم مؤمنين یا ئەفەرمێ وليحكم أهل التوراة بما أنزل فيه وليحكم أهل الإنجيل بما أنزل فيه ئەگەر ئێوە قورئانین ئەوە نەهجی قورئانە. قورئان ئەفەرمێ تەورات و ئینجیل دەستکاری کراون و ئێمەش ئەزانین بە چی شروتێک کۆکراونەتەوە ئینجا ئەفەرمێ بیێن احتکامی پێ بکەن ئەگەر ئێوە هینن ئەگەر لەسەر مەنهەجی قورئانن ئەوە قورئان ئەدیلەی قورئان ئەمە لۆژیکی قورئان ئەدیلەی قورئان 60 ئایەت مامۆستا مامۆستا هەورامان دوێنێ وتی عولەما ئەڵێن 50 ئایەت هینی کردووە نە پێغەمبەری هین یعنی قەرن کرد اقترانی قەرەنە اسم الرسول بالله برا لە 133 ئایەتە خوا سبحانه وتعالی پێغەمبەر و ناوی الله و رسول پێکوێناوە 83یان و رسوله 51یان 51یان بە الرسول الله والرسول لە 60 ئایەتیانە 60 ئایەتیان باسی ئیتاعەی خوا و پێغەمبەر کا قەرنی ئیتاعەی خوا و پێغەمبەر کا هەر هەمووی پێکەوە. یا ایها الذین آمنوا، ئەی تۆ نازانم تۆ ئەمە ئەخوێنیتەوە، تۆ خۆ بە ئیماندار نازانی؟ چۆن ئەتوانی بەیانی چۆن بەرامبەر خوا ئەوەستی بڵێ خوایە ئەو هەموو ئایەتەی تۆ شمولی منی نەکرد بەس بۆ سەردەمی پێغەمبەر بوو. زەمانەت چییە کە لە سا چەند دای ئەنێ ئەم بۆچوونەی تۆ ڕاستە کە 60 ئایەت کە ئەگەر ئەمە گرنگ نەبیە چۆن خوا سبحانە وتعالی لە 60 ئایەتا باسی ئەکات؟ تەنها احتجاجی برایەک احتجاج بە ئایەتێک هێنا کە ئەمە دەلالەت لەسەر عەهدی خۆی کە فەرموویەتی وأولی الأمر منکم کەواتە بۆ ئەو کاتە ئەیوتم ئەو 59 شوێنەکەی تر ئەوانش خۆ ئەوانە أولی الأمر تیا نییە. ئینجا دژن بە واقع. واقعی مسوڵمانان واقعی مسوڵمانان ئەوە سەلمێنێت کە تۆ بەبێ سوننەت استغنا بەبێ سوننەت ناتوانیت لە ئیسلام تێبگەی، ناتوانیت لە قورئان تێبگەی و هەشت بوارەم جا کرد، ناتوانیت تەتبیقی ئیسلام بکەی، ناتوانیت تەتبیقی قورئان بکەی، ناتوانیت نوێژ بکەی، ناتوانیت حەج بکەی، ناتوانیت زەکات بدەی، ناتوانیت ڕۆژوو بگری، ناتوانیت معامەلاتی پێ بکەی. واقع ئەوە سەلمێنە. برایەک وتی تۆ بۆم بسەلمێنە کە قورئان وتبێتی قورئان وتبێتی قورئان کافی نییە. وتم قورئان ئەفەرمێ تبیانا لکل شیء، ئایا قورئان باسی تەفاسیلی نوێژی کردووە؟ نەیکردووە. ئەی کەواتە یا ئەبێ قورئان ڕاست نەبێ یا قورئان مخالفی خۆی بێ یا ئەبێ تەوجیه بکرێمە قورئان وەکو ئیمام شافعیە فەرمێ کاتێ شتێک کە کا لێ پرسنەمە لە کوێ هێنات لە قورئانا نییە؟ فەرمووی بەڵێ لە قورئانایە. خوا ئەوە نییە خوا فەرمی وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا. ئەی ئێمە واقع ئەبینین قورئان باسی نوێژ ئەکا، پێغەمبەر صلی الله علیه وسلم ڕوونی ئەکاتەوە. کەواتە ئەمە هەموو ئەمانەمە دژن بە هینی واقع. کەواتە ئەمە یعنی ئەمەی قورئانەکان ئەیکەن یعنی بەڕاستی دژە بە هەموو بە هەموو پێوەرێک. نازانم ئەی هاوار من یعنی سەرم ئاوسێ لە هینی ئەمانە، یعنی چۆن بیرەکەنەوە ما لكم كيف تحكمون، یعنی چۆن ئەتوان تەعتیلی 60 ئایەت بکەن؟ ماڵ قادیانەکان تەعتیلی یەک ئایەتیان کرد، یەک ئایەت انحرافیان کرد. اینجا ئێوە نازانن وەرن سەیری قورئانەکان بکەن لە عالم کاکە عیبرەت السعید من اتعظ بغیره. وەرن سەیری قورئانەکانی پاکستان بکەن، وەرن سەیری ئەحمەد سوبحی مەنسوور بکەن، وەرن سەیری شەحرور بکەن، وەرن سەیری هەموو ئەوانە بکەن کە لایاندا لە نەهجی ئەهلی سوننە و جەماعە، لایاندا لە نەهجی عامەی موسڵمان، بزانن چیان بەسەر هاتووە. کاکە ئێمە هەرچی فرەقی هەیە ئێستا لە ناو موسڵمانانە زۆرێکیان لە سەرتا موسڵمان بوون، بەڵام انحرافیان کرد بە انحرافێکی بەسیط، ئەتر نابێ عیبرەت لەوە وەربگرن. ئینجا ومن یشاقق الرسول ومن يشاقق الرسول من بعد ما تبين له ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم. ئایا ئەمە لۆژیکە خەڵکینە؟ یعنی تۆ دوای بڵێ 14 سەدەیە مسلمانان نیازانیوە ئەم بەس قورآن کافیە، من ئێستا زانیم. ئوممەی ئیسلامی بە درێژایی یعنی ئەمە چی بەیانێکە؟ ئێوە ناڵێن قورئان بەینە واضحە، ئەمە چی بەیانێکە لە قورئانە کە دوای 14 سەدە خەڵکی لێی تێبگەن؟ کێش لێی تێبگات؟ پاکستانی، هندی، کورد. ئەمە هین نییە، فەتاحلی لغەی عەرەبی لێی تێنەگەن، ئەوانەی بەسەریانە دابەزی لێی تێنەگەن، کۆمەڵێک خەڵکی یعنی غەیرە زمانی عەرەبی لێی تێبگەن. ئەمە چی لۆژیکێکە؟ ئەمە چی یعنی بەڕاستی ئینسان لە ئاستی ئەم جۆرە تەفکیرە یعنی ناز یعنی دەیری ئەبێ نازانێ چی بکات. اینجا من لێرە فریا نەکەوتم ئاەتەکانم هێناوەتەوە وەکو باسم کرد، یەکێک سوورەتەکان مەموین کردووە، لە ئاخری شاوە کوتم باسیۆم کردووە کە مآلی ئیسلام لە قوە چۆن سەمە کتێبێکم لایە مآل الإسلام في القراءة العلمانية ی ئیدریس الطعان، کتێبێکی العلمانیون والقرآن الکریم، باسی تێڕوانینی عەلمانیەکان ئەکا بۆ قورئان، لە دواییە ئاخر فەسڵی، فەسڵێکی زۆر جوانە، مآل الاسلام فی القراءە القرآن علمانیە، منیش ئەڵێم قورئانیەکان وەرن تەسویری ئیسلامم بۆ بکەن بەبێ سوننەی پێغەمبەر صلی اللە علیە وسلم، وآخر دعوانا ان الحمد للە رب العالمین.